خاڵی ئەخیریش کە وتم سەلماندن و چەسپاندنی ئەم مەبادیئانەیە کە پێویستە پێوەی پابەند بی. ئەم سەلماندن و چەسپاندنەش بەوە ئەبێ کە تۆ فعلەن هەموو ڕۆژێک هەست پێ بکەی ئەبێ لە ڕەوتا پەروەردە ببی. ئەبێ پارسەنگ لە ناوەوەت لە ناختا دوور لە بوغز و قین و ئەمانە، بوغز و قینەکان پێویستە تەوجیه کرێن بۆ، یا ایها الذین آمنوا قاتلوا الذین یلونکم من الکفار ولیجدوا فیکم غلظە. بەڵام گەر لە مەجالی دەعوەکەیا بوو، وإن أحد من المشرکین استجارک فأجره حتی یسمع کلام اللە ثم أبلغه مأمنه. ئێمە ئاوا ئەبێ ئەم پارسەنگانە، ئەم ڕەفتارە پارسەنگانە بەم مەبادیئانەمان دروست کەین. لەبەرئەوە زۆر زەروریە هەموو برایەکی عەزیز کە خۆی بە ڕەوتەوان ئەزانێ بەم چوار خاڵە سەرەکیەوە پابەند بێ، لای خۆت بینوسەرەوە، هەر چواری لەبەر کە، نمونەی تر من نەمهێناوەتەوە تۆ خۆت نمونەی تر ئیزافە بخەرەوە سەر ئەو و وردە وردە لای خۆت پێی گەیەنە هەتاکو ئەیکەی بە کوڕاسەیەک. خوای گەورە ئێمەش و ئێوەش سەلامەت و سەرکەوتوو بکا. خوای گەورە وزە و ورە و تواناکانمان بەگەڕ خا لە کۆمەڵکارییەکی عەقایدی و ئەم ڕەوتەشمان بۆ بکا بە نمونەیەک لەسەر دەعوەی پێغەمبەران. اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.